کە ناوی چەمچەماڵ دەهێنرێت، ڕاستەوخۆ هەستەکانمان تێکەڵ بە جوامێری و ئازایەتی و بوێری دەبێت، لەبەر ئەوەی چەمچەماڵ مەڵبەندی چەندان شۆڕشی گەورە بووە وەک هەر ناوچەیەکی تری کوردستان. سڵاوتان لێبێت، بەرنامەی مایکمان هێناوەتە قەزا جوانەکەی چەمچەماڵەوە، دەمانەوێت ڕای هاوڵاتیان وەربگرین لەسەر خزمەتگوزاریەکانی چەمچەماڵ، بزانین تا چەند خزمەتگوزاریەکان لە ئاستی پێویستدان بۆ هاوڵاتیانی چەمچەماڵ. بینەرمان بن. با بزانین وەک گەنجێکی قەزای چەمچەماڵ تا چەند لە خزمەتگوزاریەکانی چەمچەماڵ ڕازیت و پێویستە چی بکرێت بۆ چەمچەماڵ؟ وەڵاهی چەمچەماڵ پێویستی بە زۆر شتە بەڕاستی لە هەر لە کارەبا هەر لە ئاو هەر لە ڕێگاوبان یانی ئەم شارە بێ بەشە لە خزمەتگوزاری بەڕاستی. باسی ئەم کاتەی ئیستەی کوردستانت بۆ بکەم لەم دۆخەیە 15 ساڵە مەترێ قیر لە چەمچەماڵە نەکراوە. ستونی ڕووناکی شاری چەمچەماڵ 10 ساڵیشە تەواو بووە، گڵۆپەکانیشی حازرە، ئێستا چەند محاولەیەکی نەخراوەتە سەری. من چەند جارێکیش ئەم مۆزعەم باس کردووەتەوە. ئاوی گۆپتەپە چەمچەماڵ ئێستا لە دیزاینەکەیشی تەواو بووە، هەموو شتێکی تەواو بووە، مقاولاتەکەی ماوە، لەبەرەوەی لە ژێر دەسەڵاتی دوو بنەماڵە و دوو حزبایە هیچی بۆ ناکرێت. کاری سێیەممان، سێیەمی ئەم شارە، هیچ خزمەتگوزارە بڕۆ سەیر شۆستەوبانەکانمان کە 30 ساڵە مەجموعەکە دروست کراوە، 25 ساڵە دروست کراوە، ئێستاش قیر نەکراوە. ئێستەیش ئەم شوێنەی کە من و تۆی لێرە وەستاوین، ئێستا لافاوی چەمچەماڵ باران بارێ لێرە لافاو هەڵەسی، ئەلەم شوێنەیە. ئەو خەونەی چەمچەماڵ کە هەیەتی، خەستەخانەیەکی بێ سەد قەڵەیڵەیی. کاک جەمال هاتوو هەزار ڕەحمەتی لێ بێ مامە جەمال گیان خەستخانەیەکمان بۆ بکە. ئێستەیش وا شەش مانگە حەوت مانگە ئێشتا خەریتەکەی تەواو نەکراوە حکومەتی هەرێمی کوردستان. خەریتەکەی لە هەولێرە تەواو نەبووە. بۆ ئەم خەریتەیە چییە؟ نییە یانی هیچ شتێک نەکراوە بۆم شارە. ئەم شارە شارێکە خۆمان لەسەر نەوتین هیچ شتێک بۆم شارە ناکرێت و هیچی بۆ نەکراوە بە تایبەت بۆ گەنجان هیچ شتێک بە پێی پێویست ناڕاتە ڕێوە تایبەت گەنجان هیچ خزمەت گوزاریەک نییە هەلی کارمان نییە هیچ شتێکمان نییە. وەڵایی پێشەکی بەخێراتتان ئەکەین بۆ شارەکەمان. ئەوەی ئەبینی لە شارەکە هیچ خزمەتگوزاریەکی نییە تەنها دەزگا خێرخوازیەکان ماڵیان ئاوا بێ لەگەڵ جەمیعی مسوڵمانانە کەوا ئەم شارە بەنە ڕێوە ئەگینا وەکو خزمەتگوزاری بڕوا ناکەم تا ئێستا مەترێکی قیریان کردبێ پێوەی دیار بێ بەم شارەوە ئەوەشی کە هەیە هەمووی خێرخواز ئەیکا ئەیکەن بڵێم ناکریێ بەس ئەوە کردن نییە من ئەوەش ئەبینم لە خاڵێک ئەبینم بۆ هەر تەواوی بینەرانیش با بیبینن ئەڵێن قایمقام من دایمەش وتمە و ئەیشڵێمەوە قایمقام چی بکا لەم شارێ قایمقام کابرا وتی ماڵی سوتاو چاکاتەوە قایمقام جادە چاکە قایمقام کارمەندێکە لێ داوامەکە و کاکە ئەومان بۆ بکە ئەوش کە پێی بۆی نەکەن دەسەڵاتی نییە بەخوا من دینارێکم لەو حکوومەتە نییە. پێویستە چی بکرێت داواکاری چییە؟ ئەوێ ئەگەر وەکو باقەت ئەو نیشتمانێ ینی پێویستە جارێ ڕێگاوبانەکانمان بۆ چاکەن یانی ئەو دوو سایدەی کەرکوک سلێمانی مەسافەی بانی مەقان زۆر وێرانە. وەڵی لە ڕاستیە ڕاستەکان باس کە خۆشترۆک لەوەی بیشاریتەوە یا هەنێ قسەیە بیکەیت ئەو خزمە گوزارانەی کە بۆ چەند سەماڵ کراوە یعنی نەقسمان هەیە لە ڕووی ئاوەوە بەڕاستی لە ڕووی ئاوە نەقسمان زۆر ئێستا زستان ئاوەکە باشە بەس پێشتر لە هاوینە ئاو نەبوو هەموو ماڵێک ماڵ نەبوو ئاو نەکرێت بەڵام ئێستا لە ڕووی کارەباشەوە کارەباکەش خراپ بووە وەکو کارەبا بڵێ بە شەو نییە بە ڕۆژە هەر نییە تۆ فەرموو ئەوە تا بە ڕۆژ بەیانی تاوەکو ئێوارە کاسبێکی بە شۆڕێتەوە ماڵ کارەبا نییە لە ڕووی خزمەتگوزاریەوە ئەمنی و ئاسایشەوە بەڕاستی ئاسایشی تەواو تەواو کۆنترۆڵ کراوە. واتە تا حەدێک لە خزمەتگوزاریەکانی چەمچەماڵ ڕازیت؟ بەڵێ بەڵێ ئەی چۆن ڕازی نیمان ئێستاکە ئێمە کەسابەت دەکەین بەبێ ترس و بەبێ هیچ شتێک ترسی ئەومان نییە کابرایەک بێت دزیمان لێ بکا ڕێمان پێ بگرێت بە ئارە وەڵا قسەی مامە تەواوە ئەی چۆن؟ حەزەکەی حەزەکەی چیتان بۆ بکرێت چ خزمەتگوزاریەکی ترتان بۆ بکرێ؟ وەڵا وەکو خزمەتگوزاری ئێمە گەنجەکان فەرمووتە هەموومان خاوەنی شەهادەین ئەو کوڕەیە نەوت و گاز تەواو کرا من خۆمم زانکۆم تەواو کردووە هەموو لێرانە لەم فڕنایشە کرێکارە خاوەن شەهادەیە با. بتوانێت هەر نییە هەلی کارێک دابین کە هەر بۆم گەنجانە تا هەموومان بێکارین فەرموو بە ماتۆڕێکە بەم سەرما و بارانە بڕۆ سەمون ئەفرۆشین لێرە کرێکاریەکەین. دەست خۆش بێ مامە گیان پێم بڵێ لە خزمەتگوزاری چەمچەماڵ ڕازی؟ نەوەڵا ئەوە مەلەکە لە بسام لێ وەختی چێک بۆ ڕازی نی؟ بۆ معاش نییە ئاو نییە کارەبا نییە بە تەواوەتی چی هەیە ها فەرموو ئەمرێک بۆ بدۆزەرەوە فەرموو ئەمرێک بۆ بدۆزەرەوە وەڵا ئەمە کرێکاریەکە وەڵا لە بسا چۆ بێ بەس بۆ گیرفان خۆیان نەوتەکەیە کوا نەوتی کوا کوا نەوتەکەمان بەگوێیە ئاوەکە وەری بۆی کەینە سەبەکەوە بەم سەرمایە گوناح ئەی گوناحمان بە ملتان. ئەوەی گوێبیستی بوون ڕای بەشێک لە هاوڵاتانی قەزا جوانەکەی چەمچەماڵ بوو. تا بەرنامەیەکی تر و تەوەرێکی تر بە خواتان ئەسپێرم خواتان لەگەڵ.